بەدەم مەودی خوێنی ئەشکەوە بەدەم مەودی خوێنی ئەشکەوە بڕوانە چۆنم بۆت دەروونم کەیلی زووخی دەرد و غەم بڕوانە چۆنم بۆت ڕەقیبی سەگ حەزی بوو کوشتمت سەیری کە چۆنی بۆم دوعا بۆ دەست و تێغت من دەکەم بڕوانە چۆنم بۆت بەغەدارینەوەک ناوت بەرن بم ئەنجنی قەد من شکاتی جەوری تۆ بەرکەس دەبەم بڕوانە چۆنم بۆت هەناسەی ئاگرینم بردەوە بەر تا دەروونم سوود بەناڵە تا دڵت سەخڵت نەدەم بڕوانە چۆنم بۆت بیان و بگرە شێوەی خۆت بشێوێنە بە من کوشتن وەها چاوی بەدت لێلا دەدەم بڕوانە چۆنم بۆت بە ئاوی گریە هەردەم ناوی چاوم ششتووە نەکجێت بە خوێن ئاغوشتە بێتۆ چاوەکەم بڕوانە چۆنم بۆت بە ئاوی گریە هەردەم ناوی چاوم شوشتووە نەکجێت بە خوێن ئاغوشتە بێتۆ چاوەکەم بڕوانە چۆنم بۆت غەمی خۆشی نییە مەحوی لە دڵیا هەر خەمی تۆیە لە عیشقدا دەکەم خەم بۆ بەخەم بڕوانە چۆنم بۆت سڵاوتان لێبێ ئەم کاتتان باش بەخێر بێن بەڕێزان سوپاس بۆ خوشک و هاوڕێ عەزیز خات و گۆنا کامێوارە کۆڕە لەگەڵ منا لە خزمەتیەوەیە و هیوادارین بتوانین کەمێک لە نیگەرانیەکانتان کەم بکەینەوە دەروونتان ئاسوودە بکەین سوپاسی زۆرم بۆ هاوڕێی بەهرە ڕەنجین و فرە بەهرەم کاک خەلیل عەبدوڵڵا کە بە ئامێرە مۆسیقی جیاوازەکانیە و بە تایبەت ئەم ئێوارەیەش بەعودەوە بەشداری لەگەڵ کردین هاوڕێی بەهرە ڕەنجین و ڕۆح شیرینم کاکە ڕێبین سالار زۆر سپاسیانەکەم کە ئامادە بوون لەگەڵمانە زۆر سپاس بۆ گروپی سلێمانی ڕێکخراوی گەشەپێدان یان سەنتەری گەشەپێدانی لاوان کە ئەرچی ئامادەکردن و ڕێخستن و سەرپەرشتیکردنی ئەم ئێوارە کۆڕیان گرتە ئەستۆ سپاس بۆ هۆڵی ڕۆشنبیری و هاوڕێکانم کە لەم هۆڵەدا کارەکەن کە ئاسانکاریان بۆ کردین بۆ ئەم ئێوارەیە سپاس بۆ ئێوە کە ئامادە بوون تا بەیەکەوە پاش نیوەڕۆیان ئێوارەیەکی شێعری پێکەوە بەسەر بەرین سپاس بۆ شاری سلێمانی کە لە سایەی ئازادیەکەیدا ئەم ئێوارەیە پێکەوەین سپاس بۆ پێشمەرگە پارێزەرانی کوردستان کە سنوورەکانمانە پارێزن و ئارامی نیشتیمانمانە پارێزن سپاس و سڵاو بۆ گیانی پاکی شەیدان پێم خۆشە بۆ ڕێزلێنان لەو شەیدانەی کە بە ئاسمانی ئازادی نیشتیمانەوە ڕۆحی پاکیانە سوڕێتەوە هەمومان سەرەتا خولەکێک بە پێوە ڕاوەستین دوای کۆڕەکە دەست پێ بکەین سپاس بۆ شیعر سپاس بۆ شاعرانی نەمرینەتەوە کەمان کە جوانترین مێژووی ئەدەبیاتی کلاسیک و شعری جوانیان بۆ بەجێهێشتووین یەکێ لە دەوڵەمەندترین لایەنەکانی ژیانی کوردەواریمان لە ڕاستیدا شعری کوردیە هەندێک لەو شاعرە مەزنانش لەو شاعرە نەمرانش دنیای فەلسەفە و عیرفانی ئێمەیان ئاوەدان کردوێتەوە سپاس بۆ ئەوانیش سپاس بۆ ئێوەش کە گوێمان لێگرن هیوادارین بتوانین ئەم شەو ئەم ئێوارەیە
کۆڕێکتان پێشکەشکەن کە هەم خۆمان دڵمان ئاسوودە بێ و هەم ئێوەش ڕازی بکەین و ئاسوودەیتان پێ بەخشین. زۆر سپاس. حقا لرقيب أو برو درقان حراما لو ديوة كأم تختي سليمان حراما قيلكي ضعيف آهي حزين إذن العشقا قرياني بكل نالي مستان حراما سوتاني ببيدنجية آدابي محبات وەک بولبول ئەم ئەفغانە بە پەروانە حرامە. سوتانی بە بێدەنگی ئادابی محەبەت وەک بولبول ئەم ئەفغانە بە پەروانە حرامە. وا دەربەدەرە دڵ وەتەنی سینەمی ون کرد لەو شێرە خێڕی بووە ئەم لانە حرامە. دەیوت کە بەڕەحمەن مەهی ڕووی ئەم سەنەمەمدی گەربت ئەمە بێ خسمەتی بوتخانە حرامە. من پادشاهی عشقم و هەرداخی جنونم تاجی سەرا باقی کە لە دیوانە حرامە. هەر کۆکەن و مەجنونە کوڕی کێ و بیابان غەیری کون و قوژبن کە لە فەرزانە حرامە. هەر کۆکەن و مەجنونە کوڕی کێ و بیابان غەیری کون و قوژبن کە لە فەرزانە حرامە. بێداخی نەدامەت دڵ و بێدردی ئەسەف جان لەم کالی بەدە دڵ لە دڵ ئەو جانە حرامە. خوێناوی جگەرگۆشەیی بەیت و لە حەزەنێ بوو مەحوی بەسە مەیلی مەی و مەیخانە حرام. شعرەکان تێکەڵاوە خوێنینەوە ئیتر هەموو شاعیرەکانی تایە تا ئێستا و دوو شعرەی سەرەتایی حەزرەتی مەحبوبی بوو. ئەوانی کەش ئیتر هەوڵێن زۆربەی شاعیرەکان لەم کۆڕەیا بەسەرکەینەوە ئەگەر بە شعرێکیش بێ.
دڵم بۆ زولفڕووی جاناناگری، مناڵە و بۆ گوڵ و ڕێحاناگری. چرا ئەم شەو کەوا فرمێسکە ڕێژێ، ئەڵێ هەر بۆ منی پەرواناگری. ئەکا شاباشی چێ دەریایی دیدەم، کە چەشنی گەوهەری یەکداوەناگری. چییە پیری دڵم شەو وەک عەرەقخۆر، لە کوندی تەکیە بۆ مەیخاناگری. شەوێ بێ زوڵفی ئەو مەهپارە تا ڕۆژ، دڵم بۆ سینە چاکی شاناگری. غەزالی من ئەگەر ساتێ نەبینێ، بیابان قوڕ ئەپێوێ لانە ئەگری. کەوانە برۆ بە تیری غەمزە تاکەی، لە جەرگم بێگونا نیشانە ئەگری. لە بەزمێکە کە ساقی چاوی تۆ بێ، مەیڕژێ دڵ ئەچێ پەیماوە ئەگری. بەیادی نەوبەهاری ڕووی تۆیە، کە چاوم هەوری زستانانە ئەگری. برا تا نەبێت تۆز و گەردی بەرپێی، بە زەحمەت چاکی ئەو دامانە ئەگری. لە دڵ تا گەنجی یادی کێ بێخود، کە ئیمشەو نۆبەتی وێراوە ناگری. بە خەندەی زۆری من دێواوە ناگری، بە گریانی کەمم فەرزاوە ناگری. بە تاریکی دەروونم گەر بزانی، هەتا ڕۆژ وەک چرا پەرواوە ناگری. لە بێشیری ویساڵ یارە شەو دڵ، لە بێشکەی سینەدا تفلا ناگری. دوو دیدەی نێرگزینی پڕ لە لالەم، لە دەوری لێوی ئەو چاو جواناگری. لە نەشئەی پێکەنینی ساقی ئەم شەو، لە بەزمە پیری من مەستاناگری. شتێکت دیوە ئەی دڵ هەر لە مەجنون، کە ڕێ ئەو بێسەر و ساماناگری. وەسیلەی گەینە شارت کێ بێخود، کە چەشنی حەڵقە بەردەرگاوە ناگری. مەولانا جەلالەدینی ڕۆمی لایەکێک لە غەزەلە شیرینەکانیدا ئەڵێ: من عەقیقی تۆم دەوێ، شەکەر چ کەڵکی هەیە. من جەمالی تۆم دەوێ، قەمەر چ کەڵکی هەیە. کە چاوی مەستی تۆ نەبێ، من شەرابم بۆ چییە. کە هاوڕێم تۆ نەبی، سەفەر چ کەڵکی هەیە. من زەکاتی تۆم ئەوێ، چ لە خەزێنە بکەم. من زەکاتی تۆم ئەوێ، چ لە خەزێنە بکەم. من نێوقەدی تۆم دەوێ، کەمەر چ کەڵکی هەیە. من نێوقەدی تۆم دەوێ، کەمەر چ کەڵکی هەیە. کە یوسفم تۆ نەبی، لە میسڕ ئیشم چییە. کە سێبەری سوڵتان نەما، لەشکەر چ کەڵکی هەیە. کە هەتاوی تۆ نەبێ، چ تیشکێک دەدا خۆر. کە تۆ چاوەڕوانم نەبی، نەزەر چ کەڵکی هەیە.
ئەگەر لەقای تۆ نەبێ بەقای عومرم چ سوود، ئەگەر پەنای تۆ نەبێ سپەر چ کەڵکی هەیە. شەوم وەکو ڕۆژی قیامەت دوور و درێژە، بەڵام دڵم بەیانی تۆی دەوێ سەحەر چ کەڵکی هەیە. شەوم وەکو ڕۆژی قیامەت دوور و درێژە، بەڵام دڵم بەیانی تۆی دەوێ سەحەر چ کەڵکی هەیە. شەوێک کە مانگ دیار نەبێ ئەستێران چ دەنوێنن، کە مەلنەی بێ سەر و مل دووپەڕ چ کەڵکی هەیە. کە نەبێ ورە و هێزیشان چەک و ئەسب چ سوود، کە دڵ دڵایەتی بکە چ کەڵکی هەیە. کە تۆ نەبی بە ڕۆحی من ڕۆح و ڕەوان چ سوود، گەر پێم نەبەخشی بەسیرەت بەسەر چ کەڵکی هەیە. گەر پێم نەبەخشی بەسیرەت بەسەر چ کەڵکی هەیە. جگە لە نەزەری تۆ من نەمبوو نیمە هونەر، گەر عنایەتی تۆ نەبێ هونەر چ کەڵکی هەیە. جەهان مینە درەختێکە گەڵا و بەری لە تۆ، تێپەڕە لە بەشەریەت فریشتە بە ئایدڵ، تێپەڕە لە بەشەریەت فریشتە بە ئایدڵ. فریشتایەتی گەر نەبێ بەشەر چ خەڵکی هەیە. خەبەر کە مەحرەمی ئەو نەبێ بێخەبەر بە و مەست، خەبەر دەرەکەی تۆ نەبی خەبەر چ خەڵکی هەیە. خەبەر کە مەحرەمی ئەو نەبێ بێخەبەر بە و مەست، خەبەر دەرەکەی تۆ نەبی خەبەر چ کەڵکی هەیە. لە شەمسی تەورێزی شەوقت گەر وەرنەگرت، لەشی ڕەشی تاریکت لەو بەدەر چ کەڵکی هەیە. من عەقیقی تۆم دەوێ شەکەر چ کەڵکی هەیە. من جەمالی تۆم دەوێ قەمەر چ کەڵکی هەیە. حواسم هەر وەکو زوڵفت چلۆن شێواوە، دڵم وەک خاڵی ڕوخسارت چلۆن سوتاوە. ئەگەر تۆ سەیری سەرچاوە و گوڵستانت هەرەز دێنێ، سروشکم ڕەنگی گوڵزارە وەرە سەرچاوە. لە بەختی من ڕەقیب یا ڕەبی چەندە شوم و بەدبەختە، بەرەو ڕووم هەر شەرم ناکە ئەڵێ بەولاوە. بە مەحزی خاکساری دەفعی چینەی ناکرێ، هەرچەند سرم وەک ئاسمان ئەرزی لە ڕێی داناوە. ئومێدی چیم بە دنیا بێ هەتا کەی مەستی غەفڵەت بم، زەمانی تۆبەیە تا شیشەی پڕبادە نەشکاوە. فەلەک ئاش و زەمین بەرداش و ئینسان دانەیە یاخۆ، ئەجەل باز و بەدەن کەبک و سەدای هاڕاوە. ئەلا ئەی باغەبان بۆ بۆنی گوڵ سەودا زەدەم ئەمڕۆ، کە هەم بۆی یارە وازێوەر لە دەرداماوە.
نالی ئەڵێ ڕۆخم ڕەنگینی ڕەنگی ڕوومەتی ڕەنگین تەبازە، قەدی سەروم کەمانینی قەدی شیرین تەبازە، غەریب و بێکەس و زار و فەقیری خانەدانی تۆ، جگەر سوتا و ماڵوێرانی زوڵفی چین تەبازە. معاذ الله کە ڕەحمێکت بە حاڵی زاری مندا بێ، کە ئاخر بەندەی خاچی دەری پێشینتە بازە. ئەگەر خوێنم دەڕێژی تۆ ئەوە تیغ و ئەمەش گەردن، ئەگەر بنیادی پەیمان دەستی من دامێنتە بازە. لە چاوانم هەتا کەی قەترە قەترە خوێندەکەی ئای دۆست، کوام عەهد و پەیمان و وەفا کابینتە بازە. بەنالی باوەڕت نایێ خەیاڵت بێت و ببینێ، کە چۆن مەشغوڵی نەغمەی گۆشەیی ناڵینتە بازە. لە چاوانم هەتا کەی قەترە قەترە خوێندەکەی ئەی دۆست، کوا ئەم عەهد و پەیمان و وەفا و کابینتە بازە. بەنالی باوەڕت نایێ خەیاڵت بێت و بیبینێ، کە چۆن مەشغوڵی نەغمەی گۆشەی ناڵینتە بازە. حەریقی زەیقی زیندانم نەسیمی سوبح دەمبابێ، ئەگەر ڕۆحی منت باقی دەوێ ساقی مەی نابێ. لە وەسلی تۆ زیاتر خەوفناکم نەک لە هیجرانت، بە میسلی شەمع و پەروانە بەڵێ عاشق دەبێ وابێ. نییە دەخڵم لە شانامە و مەسافی غەیری ئەم نوکتە، کە کوشتەی بەندی تۆیە هەر کەسێ ئازاد و ئازابێ. کەسێ پوشتانی باڵاتە حەریفی ئاڵ و واڵاتە، کە شبهی کاکۆڵی ژووردا سەرگردانی سەودا بێ. فیدای تەشریفی ڕێگەت بێ خەراجات و خەزێنەی دڵ، نیساری تۆز پێت بێ گەر لە چاودا قەترێ مابێ. لە عەکسی ذاتی بێڕەنگت هەتاکەی دیدە ڕەنگین بێ، جنونی لەیل و مەیلی نەقشبەندی عەکسی ئەسما بێ. مەگەر هەر یاری نەقشینم ببێتە نەقشبەندی دڵ، کە نەقشی غەیر ڕەنگی ئەو بە ئاوی دیدە شۆرا بێ. سبوتت باعسی نەفی منە وەک لامی زوڵفەینت، سبوتت باعسی نەفی منە وەک لامی زوڵفەینت، لە هەردوولا قەدت بگرێتە ناو وەک لامە الفەلاوێ. گەهێ ئاهوڕە و شاهی، گەهێ گەوهەر منیش ماهی، بڵا باسی نەسەحرا بێ، بڵا با دیدە دەریا بێ. گەهێ ئاهوڕە و شاهی، گەهێ گەوهەر منیش ماهی، بڵا باسی نەسەحرا بێ، بڵا با دیدە دەریا بێ. کەمەندی زوڵفی دوولانە لە بۆ گابر و سولمانە، دەکێشێ بێ محەبانە چ لەملا بێ چ لەولا بێ. لە ئالی ئەشکی نالی بێکەسە غەڵتانی نێو خاکە، مەگەر سەمعی قبوڵت مشتری لولویی لا لا بێ.
نەمردم من ئەگەرم جارە بێتۆ نەمردم من ئەگەرم جارە بێتۆ نەچم شرد بێ هەتا ئەم خوارە بێتۆ دەروونم خاڵیە وەک نەی دەناڵێ هەوارێکی چپڕ هاوارە بێتۆ بیناییم کوێرە هەڵنایە بەڕووی کەس مژەم یەک یەک دەڵێی بزمارە بێتۆ هەموو ئەعزای ناڵینم دەناڵێ سەراپا میسلی مۆسیقارە بێتۆ قەسەم بەو شەربەتی دیداری پاکەت قەسەم بەو شەربەتی دیداری پاکەت شەرابم عەینی ژەهری مارە بێتۆ لەکن تۆ خار و خەز گوڵزارە بێ من لەکن من خەرمەنی گوڵ خارە بێتۆ لەکن من باوجودی ناس و ئەجناس کەسی تێدا نییە ئەم شارە بێتۆ هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەم ئێستا موو بە موم ئەغیارە بێتۆ هەموو ڕۆژێ لە تاوی جرانی ئەمساڵ تەمەنای مردنی پێرارە بێتۆ لە حەسرەت سەروی قەدت چاوی نالی دوو جۆگە بەڵکو دوو ڕووبارە بێتۆ هێمنی شاعیر لە شعرێکدا لە ژێر ناونیشانی شینی ژنە کوردێک ئەڵێ منی هەژاری پیری زگسوتاو چۆن پاش تۆ بژیم ئاخر شۆڕە لاو کونکونە دڵم لەتلەتە جەرگم بۆ تۆ تاقانەی جوانە مەرگم شەرتە من سرم بۆ تۆ شین بکەم هەتا بمێنم بۆ تۆ شین بکەم گوڵە گەشەکەم بۆ سیز بووی وازوو بردت بۆ ژێر خاک هەزار ئارزوو بۆ بەجێت هێشتم بەدبەختت کردم ڕۆژتی بۆ کوێ بۆ چنت بردم منت بەجێ هێشت لەو کەلاوەدا بۆ خۆت ڕۆشتی بۆ خزمەت خوددا هەی داد هەی بێداد هەی ڕۆڵە ڕۆ دێ لە دەروونم لە سوی تۆ بۆ سۆ منت بەجێ هێشت لەو کەلاوەدا بۆ خۆت ڕۆشتی بۆ خزمەت خوددا هەی داد هەی بێداد هەی ڕۆڵە ڕۆ دێ لە دەروونم لە سوێی تۆ بۆ سۆ دەزانی بۆچی ڕۆڵەی نازەنین دەبەستم لەسەر گۆڕت کۆڕیشین بۆیە دەگریم ئەی لاوی خوێن پاک بە جوانە مەرگی تۆیان خست لە خاک سازی ناسازی مامۆستای منی نەمر
بولبولی باڵشکاوی وەختی گوڵم بولبولی باڵشکاوی وەختی گوڵم هەر شەپۆلان دەدا دڵی لە کوڵم کوردی بەندی بەیانی نەورۆزم گڕی گرتووە دەرونی پڕسۆزم مغی بێئاگری شەوی یەڵدا چاوەڕێی چارە نووسی ناپەیدا کەوی بێدەنگی نەوبەهارانم گوڵی بێڕەنگی چاو لە بارانم کونجی لێژوانی چۆڵ و خامۆشم سێبەری نازەنینی ڕەشپۆشم دەستی بەربووی کچی گەڕی شایم هەستی خنکاوی لاوی سەودایم کێلی گۆڕی شەهیدی گومناوم تاکەداری کڕوزی بێئاوم دەفتەری شیعری شاعری ڕوتم شەمی سەرگۆڕ و داری تابوتم کونی گیراوی کۆنە شمشاڵم خەونی ئاڵۆز و خاترەی تاڵم ژیلەمۆی ئاگری بەیانانم باوکی فرمێسکم و کوڕی ژانم باڵە سوتاوەکانی پەروانەم شوشە بادەی بەتاڵی مەیخانەم چڵە ڕێحانی دوورە دێراوم سازی ناسازی هەڵپەسێراوم تکاونگی سەرگەڵای زەردم خەستە و دەردەداری چی دەردم ئاخرین تیشتی خۆری پاییزم شاعری پیری تووڕە و زیزم چۆن دەتوانم بە تۆ بڵێم من چیم خۆم گومانم هەیە کە هەم یانیم ئەچینە لای ناڵەی جودایی هێمنی شاعرەڵێ ساقیە وا بادەوە وا بادەوە ساقیە وا بادەوە وا بادەوە ڕوو لە لای من کە بە جامی بادەوە مشتری وەک من لە مەیخانەیەکە من زۆربەیان شاد و بەکەیف و بێخەمن مەی حرامە بۆ ساندە و بێخەمان مەستی بێخەم بۆچی بگرن ئێخەمان ئەم شەرابەت تاڵە دەرمانی خەمە لێی حرام بێ ئەو کەسەی دەردی کەمە مەستی بێخەم بۆچی بگرن ئێخەمان ئەم شەرابە تاڵە دەرمانی خەمە لێی حرام بێ ئەو کەسەی دەردی کەمە ئەم شەرابە ئاڵە بۆ بێدەرد نییە لێی حرام بێ ئەو کەسەی ڕەنگی زەرد نییە ساقیە وا وەرگەڕێ وا وەرگەڕێ ڕوو لە لای من کە مەچۆ بۆ سەرپەڕێ لەنگەرێ بگرە مەبەوە بەرزەفڕ بێنە بۆ من
بێنە بۆ من جامی پڕ مەی حەڵاڵە بۆ منی وێرانە ماڵ بۆ منی سەرگەشتە و ڕوت و ڕەجاڵ بۆ منی بابردەڵەی گردەنشین بۆ منی دڵپڕ لە ناسۆر و برین بۆ منی ئاوارە و دوورەوەتەن بولبولی بێبەش لە گوڵزار و چەمەن نامەچۆ نامەچۆ جوانێ مەچۆ واو مەچۆ تۆ فریوی زێر و زیوی وان مەخۆ ئەو هەوەس بازانە جێی متمانە نین هەر دەزانن گوڵچنین و بەیڕنین واوەرە دەی واوەرە نێزیک بەلێم بمدێمەی تا دەڵێم مەستم ساقیە دەستم بگیر تان ئوفتادەم سپا دەستم بگیر جاکە سەرخۆش بووم بە دەنگێکی نەوی بۆ دەڵێم ئەو شعرە بەرزەی مەولەوی بشنو ئەز نەی چۆن حکایەت میکوناد ئەز جوداییها شکایەت میکوناد گوێم دێ ئەیدی دەمەستیقیت و قۆز تا بناڵێنم وەکو بلوێر بە سۆز نابێ قەت ناڵەی جودایی بێ ئەسەر جا چ نەیبیکا چ پیاوی دەربەدەر بۆیە ناڵم تێکەڵی نەی کردووە شیوەنێکم پێ نەی کردووە لێم گەڕێبا دەربڕم هەستی دەروون لێم گەڕێبا دەربڕم سۆزی دەروون لێم گەڕێبا هەڵوەرێنم ئەشکی ڕوون شیوەنی من شیوەنی ئینسانیە بانگی ئازادی و گرۆی یەکسانیە شیوەنی من شینی کوردی بێبەشە ئەو گەلەی حاشا دەکەن لێی و هەشە با لەزارم بێتە دەر پشکۆی شیعر با فراوانتر بکەم ئاسۆی شیعر پارچە گۆشتێکە دڵی من ڕوونیە ناڵە ناڵی من درەنگە زوو نییە دەردی دووری کوشتمی دەردی وشیاری و سەبووری کوشتمی یادی یاران و وڵاتم ڕۆژ و شەو لێ حرام کردم قەرار و خورد و خەو خەمڕەوێنێک لێرە من ناکەم بەدی چۆن پەنا بۆ مەینە بەم ساقی ئەدی ئەگەر چی شەو درەنگە ساقی بۆم تێکە کەمێکی تر ئەگەر چی شەو درەنگە ساقی بۆم تێکە کەمێکی تر کەوام شەو سەری هەڵدا لە ناخمدا خەمێکی تر لە بادام ژەمە تێکە منی کینوی جگەر سوتاو بەچی دیارە کە دەبینم شەوێکی تر ژەمێکی تر ئەوەندە دەردەدار و بێپەرستارم کە پێم وایە لەسەر کێکی تەمەن هەڵ ناکرێ تازە شەمێکی تر گەلێکم ڕۆژگاری تاڵ و شیرین ڕابوارد ئاخۆ مەرگ مەودا دەدا دیسان ببینم سەردەمێکی تر گەیشتمە سەر ترۆپکی ئارەزوو ڕۆژێکە چی ڕوانیم لە پێشمدایە زەرد و ماه و سەخت و ئەستەمێکی تر هەتا چارشێو بەسەر تۆوە دەبینم نازەنینی کورد بەسەر بیلبیلەی چاوی منە دەکشێ
ماتەمێکی تر. نەماخانی هەتا چیرۆکی عشقی ئێمەدا ڕێژێ، دەنا هێشتا لە کوردستان دەژین زین و مەمێکی تر. پێنج قشتێکیەکی حەمدی نەمەر لەسەر شیعرێکی بەرزی مەحوی. لە ئەوەڵ دەرسەوە من گوێ لە حەرفی ئەلف و بێ ئەگرم، ئەبم فەرموویە دەستی دڵ بە چاکی بێ، وتی ئەگرم بوتی چاکە دەلیلم بێ، زەلیلم دەستی پێ ئەگرم، دیارم دەیری عەشقا جێ بە سووتن بێ لەوێ ئەگرم، کە من مشتێ چڵ و چێوم بەچی بم کەڵکی کێ ئەگرم. بەغەیری زەڕە گۆشە جیلوەی داوە بە بەختی کێ، ئەویش سەرگەردیەکە لەم هەموو ئەرزەی خوا بێجێ، غوباری دامەنە دەرمانی سەر یا سەندەلی بەرپێ، نەگەیە دامەنی دەستی دوعا جا دەبمە خاکی ڕێ، تەریقەی گۆشەگیری بەردەدەم ئەم جارە ڕێ دەگرم. نەوەک بولبول لە خەندەی خونچە هەڵساوم سبەی نێزوو، نەوەک پەروانە ئاگر بەر بووە جەرگم لە شەمعی ڕوو، نەسا ڕێژی ئەکا دڵم وەک شانە تاری موو، کە دادی یاسی خۆمم بردە لاو عاریفەت توند بوو، وتی ئاخر سبەینێ جەژنە خوێنی تۆ لە پێ ئەگرم، کە دەستم کردە ملمینا و نۆشیم خوێنی لێوی جام، لە ئەوجی مەستیا کەوتم ئیتر نەمدیوە سوبح و شام، میسالی شاخی مەرجانی کە بگرێ کارەبای ناکام، لە ڕووسوری عیبادەت لام و ڕووزەردی خەجاڵەت مام، بە ناوی سێوی ناوم باغەوان و من بەهێگرم، کە گوڵزاری جیهانی عەشق کرایە ئەم چراخانە، یەکێ ڕێی بولبولی گرت و یەکێ ئایینی پەروانە، ئوسوڵی کیشوەری عەشقە ئەمما شەرتی نەوەستانە، لەسەر خۆچوونە شەیدابوونە قوڕپێوانە سووتانە، هەتا مردن مەحەبەت ئێشی زۆرە ڕیزی لێ ئەگرم، بەسەرما پێدەنێ لەم ئەرزەدا بێڕێم دەڵێ یا شێخ، کە دەستی کەوتە کار عادەتێتی جێ پێم دەڵێ یا شێخ، دەڵێ نورە لە فانۆسی دڵا بێجێم دەڵێ یا شێخ، چ شۆخە ئاگرم تێبەر دەدات و پێم دەڵێ یا شێخ، بە خاشاکی ئەوت شعلە عەسامە دەستی پێگرم، بە یەک غەمزە دەماری جەرگ و دڵمی ئەنجنی ورد ورد، بەری بەست دیدەکانم جۆی باری خوێنی پێدا برد، تەعەجوب مام ڕەقیب لەم حاڵەتە بۆچی لەدا خامرد، کە سینەی ڕێشمی بەو تیغی نازەی ئەنجن ئەنجن کرد، وتی پەژمردەیە ئەم لالە زارە ئاوی تێدەگرم،
تەماشای ڕشتێکە عەقڵت هەیە مەڕنوارە نەرمی سەرم هەزار سەرڕەق ئەسیری پەنجەیەکە تاقەیەک سەر نەرم نەبوو غەرقی عەرەق دوشمن نیشانمدا کە بەحری شەرم لە پاداشی قسەی سەردا هەمە ئاهو هەناسەی گەرم کەسێ شێتانە بەردم تێگرێ من بەرقی تێگرم یەکێ مەستی مەی کیبرە یەکێ مەخموری ئافاتە یەکێ کەماڵی نوقسانە یەکێ نوقسان کەماڵاتە لە هەم بەزمی وەها حەمدی تەرەب نەوعی مەحاڵاتە شکر وشیارە مەحوی تێدەگا دنیا خەراباتە کە بەدمەستی بکە ئەهلی خراپەی بۆچی لێ دەگرم محوی ئەڵێ بە نووری بادە کەشفی زوڵمەتی تەقوانەکەم چ بکەم بە شەمعێکی وەها چاری شەوێکی وانەکەم چ بکەم لە خەزنەی دڵمدا هەرچی هەیە هەر داخی سەودایە دەسا ئەم نەقدە دەردی عشقی پێ سەودانەکەم چ بکەم لەگەڵ دەستی مەلا ڕێناکەوێ زوناری زولفیار وەک شێخ ئیختیاری مەزهەبی تەرسانەکەم چ بکەم لە ڕێی ئەو شۆخەدا خۆم کردە خاک و پێی ناپیامە دەسا خاکی هەموو عالەم بەسەر خۆمانەکەم چ بکەم دەمێکە شاری پرشۆڕی محەبەت مات و خامۆشە بە قانونی تەجەنون شۆڕشێ ئینشانەکەم چ بکەم لە چاوانم نەما بۆ گریە نۆبەی سەجدە بەردیە سیا ساڵم نەبارە نوێژی ئیستیسقانەکەم چ بکەم لەسەر تۆم دووشمونە دنیا قەزیەم مانع الجەمعە کە تەرکی تۆ نەکەم تەرکی هەموو دنیا نەکەم چ بکەم بەجێ ماوم لە یاران نابەجێ ماوم ئەجەل زوو بە ئەجەل زوو بە بە مردن لەم قسووری ژینە ئیستیعفانەکەم چ بکەم ئەوا لەیلا بە ڕۆژی حەشر ئەداوا دەی لقا مەحوی هەتا قامی قیامەت ئاهوو واوەیلانەکەم چ بکەم سەرکە جۆشێکی نەبێ من زرکە تاڵم بۆ چییە دڵکە هۆشێکی نەبێ شیشەی بەتاڵم بۆ چییە دەرد و داخێکی دەرونی گەر ببێ با ڕەنگ و ڕوو سیس و مخەبەر بێ کەماڵم بوو جەماڵم بۆ چییە تەجربەی عاشق بە سووتانی دەکرد ئەو زاڵمە سەیریکەن ئێستا دەڵێ مشتێ زوو خاڵم بۆ چییە
پێی بەسەرمانە کە بوومە خاکی ڕێی گردم شکور گەیە داوێنی دەڵاڵی بای شەماڵم بۆ چییە؟ داخی سینە و پێج و تابی دوودی ئاهم خۆ هەیە مۆر و توڕەی ئیمپراتۆر و قەراڵم بۆ چییە؟ خەڵق ئەوە مەجبوری دوو خۆخستنی خەڵقن بەجان من بەدڵ مەنفورمە ڕوتبەی جەجاڵم بۆ چییە؟ ماڵە پیتی کێنە ماڵ و گەینە حاڵی خۆیە حاڵ من کەوا حاڵی بم ئیتر ماڵ و حاڵم بۆ چییە؟ پڕ بە بێ زنجیری شێتی داغی سەودا پڕ بەسەر سەیری حاڵی خۆمە سەیری زولف و خاڵم بۆ چییە؟ دەردەدار ئەڵبەت زوبانی دەرد و حەسرەت تێدەگا چاوی بیماری دەزانێ ناڵە ناڵم بۆ چییە؟ دڵگلە و شەکوەی لە ئەشکەنجەی عەزابی زولفی یار کرد و ئەو فەرمووی ئەدی زنجیری زاڵم بۆ چییە؟ دڵگلە و شەکوەی لە ئەشکەنجەی عەزابی زولفی یار کرد و ئەو فەرمووی ئەدی زنجیری زاڵم بۆ چییە؟ حاڵە بەدحاڵی لە شوێن و ماڵە وێرانی لە دوو مەحویە گەر ئەهلی حاڵی حاڵ و ماڵم بۆ چییە؟ شاعری گەورەی تاوگۆزی مەولانای کوردی یا مەولەوی هەورامی لە شێعرێکی شەوداڵێ ئەلبەتە شێعرەکە هەورامیە هیوادارم بە شێوە هەورامی لێوێ کە تێبگەم ئیمشەو دیارن بانگم بێ شەرمەن زایەڵەی سەنتورکە لەم وەگەرمەن سەدای زیل و بەم مەینەت سەد تەرزەن خەفەت شادیشن خەم دەماغ بەرزەن هۆشم بێهۆشن فامم قامت قاخ بۆی دووری ئازیز مەیۆم نەدەماغ نەیچی درەنگن سامەکەر درەنگ فیدای پەنجەت با نەی باوەروە دەنگ هەر تەرزێ پەیوێش بکەرەوە ڕازێ گیرۆ نەدەروون هەر سازێ گازێ بجۆشۆ هەر کەس وەقەت ناڵەی وێش بنۆشۆ هەر کەس وە پیاڵەی وێش جەلای هەر گەردێوە سەدایەوەن دەوای هەر دەردێ وە نەوایەوەن هەر مەقامێوەت جگەر تاون بۆ تفلی بێچارەی دڵان لاون بۆ ئەو سەدای دەردە خەیلێ دڵکەش بۆ دڵ تفلان ئاسا بەڵکم دڵوەش بۆ هەی پەشێوی هۆش هەی شێوی ئایفا هەی عەقڵە عەبەس هەی خەیاڵە خام من و دڵوەشی و سەفایی کردن هوونی یەکتەرین تاوە ڕۆی مەردن سادەی ساحیب نەی ڕیشەی دڵ کەرپەی تالیم دەرئەی فەرد وە نەزمەکەی نەی ئیمشەوە هەر حاڵ شەووە ڕۆبەروون ئەی خوا سامەرجێ سەحەر چیشکەرۆ ئەچینە لای مەولانا جەلالەدینی ڕۆمی مەولانا عارفی گەورە ئوستازی عاشقان لە غەزەلێکدا ئەڵێ بێگشت کەسێ بەسەر بچێ بێتۆ
هەرگیز بەسەر ناچێ بێگشت کەسێ بەسەر بچێ بێتۆ هەرگیز بەسەر ناچێ سەرڕێژی داخام دڵم بەرەو هیچ کوێ ڕێی دەرناچێ دیدەی ئاوەز مەستە لە تۆ گشت ئاسمان تەسکە بۆ تۆ گوێی مۆسیقا لە مستی تۆ بێتۆ هەرگیز بەسەر ناچێ گیان لە تینی تۆ دێتە ژۆش دڵ لە دەفری تۆ دەکانۆش ئاوەز لە تۆ دێتە خرۆش بێتۆ هەرگیز بەسەر ناچێ خەمرەکەم و خەممارەکەم باخەکەم و بەهارەکەم خەونەکەم و قەرارەکەم بێتۆ هەرگیز بەسەر ناچێ تۆ شانازی و شکۆی منیت مڵک و حاڵ و ماڵی منیت ئاوی ڕوونی چاوی منیت بێتۆ هەرگیز بەسەر ناچێ جارێ بەرەو وەفا دەچی بارێ بەرەو جەفا دەچی ئەوی منیت بۆ کوێ دەچی بێتۆ هەرگیز بەسەر ناچێ دڵ ببەستم دەی بچڕێنی تۆ ببکەم دەیشکێنی گشت ئەمانە تۆ دەینوێنی بێتۆ هەرگیز بەسەر ناچێ بێتۆ ئەگەر بەسەر چووبە جیهان کاول دەبوو تێکڕا باخی ئیرەم دەبووە دۆزەخ بێتۆ هەرگیز بەسەر ناچێ گەر تۆ سەریت دەبم بە قاچ گەر دەستیش بیت دەبمە بەیداخ گەر تۆ بڕۆی دەبمە نەبوون بێتۆ هەرگیز بەسەر ناچێ خەوی منت بەستۆتەوە نەخشی منت شوشتۆتەوە لە گشت کەست دابڕیوم بێتۆ هەرگیز بەسەر ناچێ گەر تۆ نەبیتە یاری من نالەبارە گشت باری من تۆی هاودەم و هاواری من بێتۆ هەرگیز بەسەر ناچێ بێتۆ نەژینم لا خۆشە بێتۆ نەمەرگم پێخۆشە سەر لە خەمت چۆن دەرکێشم بێتۆ هەرگیز بەسەر ناچێ هەرچی بڵێ تۆ ئەی سەنەد جودا نییە لە چاک و بەد دەتۆش بڵێ بە لوتفی خۆت بێتۆ هەرگیز بەسەر ناچێ غەزەلێکی تایەربەجی جام فیدای ڕوخساری ئاڵت بم ئەڵەی خورشیدی تابانە فیدای ڕوخساری ئاڵت بم ئەڵەی خورشیدی تابانە بەڵا گەردانی باڵات بم ئەڵەی شمشادی بوستانە لە سایی تیغی ئەبرۆی تۆ لە ڕۆژی حەشردا جانە بحەمدالله حسابی من لەگەڵ جەمعی شەهیدانە دەزانی بۆچی مەسرورم ئیشارەی کردمێ دولبەر وتی حازر بە بۆ کوشتن بەیانی جەژنی قوربانە لە ئاهم گەر بسووتێ ئاسمان باوەڕ بکەن ئەم شەو ئیتر یاران چ باکێکم لە ساردی فەسڵی زستانە کە زوڵفی عارزی پۆشی وتم یا ڕەب چ سڕێکە لەلایە زوڵمەتی کوفرە لەلایە نووری ئیمانە دەبێ کاول بێ موڵکی دڵ بە تاراجی سوباهی خەم هەتا شاهەنشەی عشقت لەوێدا میسری سوڵتانە بەدەست بادی سەبا چونکە پەشێوە نەزمی زوڵفانت منی چارەسیا بۆیە
هەموو نەزمم پەرێشانە مەکەن تیماری زەخمی جەرگی تاهیر ئەی تەبیب ئاخر بزانن با لە حەشرا ئەو شەهیدی تیری موژگانە ئەچینە لای دیوانە شیرینەکەی وەفایی لا یەکێک لە شیعرەکانیدا ئەڵێ ئەی دڵ وەرە هۆشیار ببە هذا طريق العاشقين محوي جمالي يار ببە هذا طريق العاشقين لەملاوە گریەی نایونەی لەولاوە خەندەی جامی مەی ئاگر لە عالەم بەربدەی هذا طريق العاشقين جارێ لە چاوانم بگرە خەو جارێ لە چاوان بگرە خەو بگری بەناڵەی نیمە شەو تا بێتە دەر خورشیدینە و هذا طريق العاشقين شۆڕی دڵ و سۆزی دەروون زوخاوی جەرگ و مەوجی خون خوێنی گەش و فرمێزگی ڕوون هذا طريق العاشقين تا دڵ نەسووتێ دەم بەدەم فانی نەبێ سەر تا قەدەم پەروانە قەت ناگاتە شەم هذا طريق العاشقين تا چاو و دڵ خوێنبار نەکەن قەطعی هەموو ئەخیار نەکەی تا چاو دڵ خوێنبار نەکەی قەطعی هەموو ئەخیار نەکەی فکری ویساڵی یار نەکەی هذا طريق العاشقين عاشق دەبێ مەستانە بێ خەکی دەری مەیخانە بێ ساقی لەکن پەیمانە بێ هذا طريق العاشقين گەردڵ گوشە بادی سەفا گەردڵ گوشە بادی سەبا شەرحی دڵم بۆ گوڵ نەبا عمری عەزیزم چوو بەبا هذا طريق العاشقين سوتا دەروونم سەر بەسەر خوێنین دڵەجان و جگەر جسمێکە بێ ئیسم و ئەسەر هذا طريق العاشقين دیسان لەسەر عەهدی ئەلەس جامێک لە جامان بگرە دەست هەرتا ئەبەد مەخمور و مەست هذا طريق العاشقين وێرانە و سەودا سەرم کوژراوی غەمزەی دولبەرم دڵ پڕ لە ئێشی نەشتەرم هذا طريق العاشقين چاوم بە سۆزی دڵتەڕە دەریای ئاو و ئاورە مطرب بڵێ ساقی وەرە مطرب بڵێ ساقی وەرە هذا طريق العاشقين وصلم بە سووتان دێتە دەست هذا طريق العاشقين بولبول دەناڵێنێ حەزین گوڵ دێتە عیشوە و پێکەنین بگری بە سۆزی ئاتەشین هذا طريق العاشقين چی وەک وەفایی بەندەیە لەو باغی دڵگوڵ خەندەیە بەو جامە خزری زیندەیە هذا طريق العاشقين
مەمکوژە تۆ گردنی خۆت ڕوود لە زولفان دەرخەوە ئەی سەبای ساڵحە ئەتۆ بکەی ئەم شەوە ڕۆژ بێتەوە تاقەتم چوو ئارەقی گەرنت بە زولفان ون مەکە ئەی ستارەی سوبحدەم ئەو شۆکە زووتر دەرکەوە سووتە بووم خۆمدا پەنای زولفت دەمێک ئاسوودە بم ڕوود نیشاندام باز لە سایەی تۆوە ئاورم گرتەوە زولفت ئەفشان کرد و پەنهان بووی و دنیات کردەتەم خۆت وە دەرنا عالەمت سووتاند و ئاورت کردەوە با بە هەویای پایە بۆست عەمری من کۆتا نەبێ مەیخە پشتگوێ مەرجی من بێ زولفەکانت بەردەوە ئولفەتی زولفت چییە قوربان لەگەڵ ڕوخساری تۆ خۆ بە هیچ دینێکی نابێ کفر و ئیمان پێکەوە هاتە سەرخەندە کە من سوڵتانی حوسن و دولبەرم غایەتی سوورەت نمای ڕۆژی جەمالی من شەوە بای سەبا بەرقع گوشا بوو یا ئەتۆ بووی خۆت نواند یانە ڕیزوان دەرچی گوڵزاری بەهەشتی کردەوە من لەبەر عەکسی نیگات کەوتوم هۆشم نییە چاوەکەی تۆ هەر نەخۆشە یانە سەرخۆشی خەوە خارق العاداتی زولف و خاڵ و خەندەی زاری تۆ میشک و عنبەر شەهد و شەکەر لەعل و گەوهەر پێکەوە زولفی لادا تا دیار بێ جاعیلی لەیل و نەهار ڕوویوە دەرنا تا بزانن خالق الأصباح ئەوە نەوڕەسیدەی نەخلی باڵای شەرحی حرفی وەحدەتە نەور و نەکهەت نور و زوڵمەت نار و جەنەت پێکەوە وەک سەری زولفت دەبێ کێ بێ حیسابی تێک نەچێ گەر بەناس تۆ پێ پەی مەحشەر بە چاوی مەستەوە چم لە ئومێدی بەهەشت و بیمی دۆزەخ داوە من دۆزەخی من هەر فیراقە جەنەتم وەسڵی ئەوە لێوەکەت عومرم بوو شەرتت کرد بە دڵجارێکی دیش وەختە بوو بمرم وەرە عمری دووبارەم پێ بدەوە خۆش بەناز ڕانم مەبرە قوربان ئیلتیفاتێکت هەبێ خۆش بەناز ڕامەبرە قوربان ئیلتیفاتێکت هەبێ دادخوا زۆر کەوت و نەختێ سەمەندت بگرەوە تاقی ئەبرۆت دەرخە شادم کە هەتا قوربانی بم عیدی قوربان چونکە شەرتی ڕوئیەتی ماهینەوە داخۆ چ بکا پاشخەت و خاڵان سەفی موژگان بەناز لەشکری تورکان ئەوا هات و فەڕەنگی پێشڕەوە ئاهوناڵەی بێقەراریم عالەمی خستۆتە جۆش گوڵ بەناز پەروەردەیە ئەی دڵ دەمێکی بسرەوە من لەسەر خاکی دەری یاری سەفەرکردە نەمام نامرم ئەهلی بەهەشتم گەر ژیانم بێتەوە تۆ کە هەستای بەو دەمە ڕۆحی وەفایت زیندە کرد با قیامەت کەس نەڵێ هەریەکە تو خدا هەستەوە شاعری گەورە مەولانا خەلید لایەکێ لە ستایشەکانیدا بۆ حەزرەت ئەڵێ شنووی نەشئەی نیشانەی نەش ئەوا بۆ من لە کۆسار دێ لەگەڵ بای بەرەبەیانە بۆم دەرکەو کە بۆی یارە دێ هەموو ئێشی دڵی ڕێشم ئەوا بەو خاکە ساڕێژ بوو خودایە ئەم دەوایە چۆن لە بۆی مشکی تاتار دێ بەمانگی یەک شەوەی جەژنی ویساڵی دۆست ئەشوبهێنم لە ڕێما ناو بەناو شوێنی سمێکی پەیکی ڕەحوار دێ لە جێیەکی نەدیوی وا کە نەئەزانم چ شوێنێکە دەمادەم بۆنی خۆشی دڵکەشی دوکانی عەتار دێ نیشانەی ڕۆژ و شەو بووم بوو جیهانی یەکسان ڕووناکە
ئەمەندە دوا بە دوای یەک پرتاوی ئەنوار دێ. بەڵێم شوێنە جێجیلوەی یەکێکی وا بڵنجێیە، خەیاڵی عەکسی وێنەی کەی لەدەست تەسویری ئەفکار دێ. ئەگەر پێیەک بەسەر خاکا بنێ و بڕوا لە شوێن پێی ئەو، هەتا ڕۆژی حەشر لەو خاکە بۆنی خۆشی گوڵزار دێ. ئەگەر تۆزێ لە تۆزی پێی بکاتە چاوی نابینا، ئیترە و چاوە زۆر تیژتر لە چاوی ئەهلی ئەبسار دێ. بەجارێ سەروی ئازاد ئەبنە بەندەی سەروی باڵای ئەو، نەهەنگامێ کە هەنگاوی خەرامی تەرزی ڕەفتار دێ. تنۆکی سووری فرمێسکم نقێمی مۆری جەمشیدە، لە شەوقی لە عەلی ئاڵیە و لە ناوی چاوی خوێنبار دێ. دڵە هۆشیار بە ناوی پرتەوی حوسنی ئەزەل لێرەیە، تەجەلی دەم بەدەم بۆ هەمدەمی قەلبێکی وشیار دێ. ئەوەی هیوام نەبوو بێتە خەوم بۆم هات بە بێداری، تەماشاکەن چ فەیزێکە لە سایەی بەختی بێداری. ئەرێ ڕازی نیهان تاکەی لەگەڵ بای بەرەبەیان خالیت، ئەرێ ڕازی نیهان تاکەی لەگەڵ بەرەبەیان خالیت. بە کوردی بۆنی خاکی ئەحمەدی موختارە جار جارێ دێ. نیگارە دلبەرە نامێرەبان یاری جەفاکارم، بەزاری کوشتمت تاکەی دەفەرمووی من وەفادارم. دەڵێی مرغی شەباهەنگە لە دەوری سوبحی دیدارت، لە حەڵقەی زوڵفی تۆ دێدەم بەدەم ناڵەی دڵی زارم. بە دەردێ مبتەلا بووم جاهیل و دانا کە حەیرانن، مەگەر چاوی نەخۆشی تۆم نەمەخمورم نەهوشیارم. گەهێ سوتاوێ برۆتم گەهێ پابەندی گێسووتم، لەلایەک ڕوو بە میحرابم لەلایەک ڕوو بە زونارم. نیشانەی قاتلی نامیهرەبانم زاهرە، یعنی فەرەنجی خەت و زەنجی زوڵف و هیندوو خاڵ و دڵدارم. بەتای زوڵفی و چینی توڕە دین و دڵ دەبا چاوی، دەڵێ من خانەوادەی ئاهوانی چین و تاتارم. وەسێت بێ کە مردم تەخت و تابوتم لە عەرعەرکەن، هەتا عالەم بزانێ من شەهیدی قامەتی یارم. وەفایی دوور لە تۆ پەیوەستە حاڵی شینە گریانە، لەبەر چاوت بە سەد جێ وەک نیشانەی دڵ بریندارم. شعرێکی مامۆستا گۆرانی نەمر. تاوێ نەگەڕا چەرخی مخالف بە حسابم، تاوێ نەگەڕا چەرخی مخالف بە حسابم، بێناڵە نییە سانیەیەک تاری ڕووبابم. هەر لەحظەیەکی مەهدی هەزار گریە بوو ئەفسوس، ساڵانی مناڵیم و هەموو عمری شەبابم. گەر ڕاستە مەلەگنامەی ئەعمالم منووسێ، با سوور بێ وەکو خوێنی جگەر خەتی کتابم. شەمعێکە لەسەر لێوەلەرەی مەینەتی من ڕۆژ، ئەستێرەی شەو شاویدە من سەختە عەزابم. ئێستا خەلەلی عافیەتیش باری بەدەنمە، هەر دەردە ئەدا پاچی لە بونیانی خەرابم.
تخوا دڵەکەم کوانێ ختوراتی جوانی بۆ ڕەش بۆ هەموو وفقی خەیاڵات و سەرابم هەیهات چ بێ میهر و وەفا دەرچوو نیگارم حاڵی بەگەرم پرس شەکەم ساردە جەوابم زیاتر سەبەبی عەقڵ و شعورە خەفەتی من بۆ غەفڵەت و نسیانە هەموو نۆشی شەرابم ساقی بە فیدای دیدەی مەخمورە دەکەم دین لێو ڕێژمەوێ پیاڵەی مەی ئەجری سەوابم با شعرێکی نالی کۆتایی بە کۆڕەکەمانە هێنین. نالی لایەکێک لە شعرەکانیدا ئەڵێ ساقی وەرە مەیخانەی دڵ کۆنە ڕەحیقی ساقی وەرە مەیخانەی دڵ کۆنە ڕەحیقی گەرمایلی تەوفی حەرەم و بەیتی عەتیقی یەک ڕەنگم و بێڕەنگم و ڕەنگین بە هەموو ڕەنگ بەم ڕەنگە دەبێ ڕەنگ ڕێژی عیشقی حەقیقی مرواری ئەشکم وەکو یاقوتی ڕەوانە ساقی بدە لەو لەعلە شەرابێکی عەقیقی مرواری ئەشکم وەکو یاقوتی ڕەوانە ساقی بدە لەو لەعلە شەرابێکی عەقیقی دائیم لە حەزەردا سەفەری بە لە وەتەندا غوربەتکەش و عاجز بە ئەگەر ئەهلی تەریقی خەڵقی کە هەموو کۆدەکن و بەستە زبانن بابێن و لە نالی بیبەن شعری سەلیقی